هاونیشتمانیانی بەڕێز ئەم کاتەتان باش. لە چەند ڕۆژی داهاتوودا گوێتان لە چەندین وتار و لێدوان دەبێت و دنیایەک دروشم و ڕێکلام دەبینن. ئەگەر من دەرفەتم هەبێ دوو قۆڵی لەگەڵ ئێوە دابنیشم ئەمەتان پێ دەڵێم. بەندە و هاوپەیمانی کوردستان پلانێکی چوار خاڵیمان هەیە بۆ خزمەتکردنی ئێوە. پلانێکی ڕوون و تۆکمە کە پشت ئەستوور بە دەنگی ئێوە جێبەجێی دەکەین. پلانی یەکەممان بریتییە لە یەکڕیزی. بە پێکهێنانی هاوپەیمانی کوردستان بەشێکی سەرەتایی ئەم پلانەمان جێبەجێ کردووە. لە بەغداد وا دەکەین وەک یەک تیم یەکڕیز بین و شەڕ لە پێناوی یەکڕیزی کوردستان بکەین، چونکە بە یەکەوە بەهێزترین و بە یەکەوە دەتوانین کەرکوک و سەرجەم ناوچە کێشەلەسەرەکانی تر بگەڕێنینەوە باوەشی نیشتیمان. پلانی دووهەممان بەدەستهێنانی بودجە و موچەی کۆمەڵانی خەڵکی کوردستانە لە پێناو باشترکردنی ژان و گوزەرانی ئێوە. ئەمە ئەو خاڵەیە کە بەڕاستی کاری بۆ دەکەین. پلانی سێهەممان پێشکەشکردنی خزمەتگوزاری زیاتر و باشترە، چونکە تۆ و خێزانەکەت شایستەی ئەوەن. لە ڕێی ئەو بودجەیەوە کە لە بەغاوە بەدەست دەهێنین، هەموو خزمەتگوزارییەک پێشکەش بە ئێوەی بەڕێز دەکەین. پلانی چوارهەمیشمان سەقامگیرییە، بە تایبەت لە ڕووی ئابوورییەوە بۆ ئەوەی بتوانین بە ئاسوودەیی بژین و بازاڕ ببوژێنینەوە و هەلی کاری زیاتر بڕەخسێنین. دەنگدەرانی ئەزیز، داواتان لێ دەکەم لە ڕۆژی 10 ی 10 لە پێناوی خۆتان و خێزانەکەتان دەنگ بدەن بە کاندیدەکانی هاوپەیمانی کوردستان تاکو بتوانین ئەم پلانەمان جێبەجێ بکەین. بە یەکەوە بەهێزترین. هەر شاد و سەربەرز و سەرکەوتوو بن.